گەرچی بەڵێنی کارەبای 24 کاژمێری بە دانیشتوانی پێنجوێن دراوە، بەڵام ڕۆژانە چەند کاژمێرێک کارەبای قەزاکە دەبڕێت. هاوڵاتیانی پێنجوێن دەنگۆی هێنانی مۆلیدەی ئەهلی ڕەت دەکەنەوە و دەڵێن هەرگیز قبوڵی ناکەین مۆلیدە بهێنرێتە قەزاکەمان. ئێمە بەڕاستی چەند جاری تریش باسمان کردووە کە مۆلیدە قبوڵ ناکەین تکایە بابەتی مۆلیدە کۆتایی پێ بێنن دڵنیاتان ئەکەین دڵنیاتان ئەکەین وەکو پێنجوێنیەکان ئێستا بابەتێک کە لە میدیاکانە زۆر بە بڵاوە مەسایلی غەزەیە و کە زۆربەی کۆڵانەکانی غەزە پڕ بووە لە دەبابەی سوتاوی جوولەکە بە دەستی مجاهیدانی غەزەوە دڵنیاتان ئەکەین هەر کەسێک مۆلیدە بێنێت هاوشێوەی کۆڵانەکانی غەزە ئەبێ لە کۆڵانەکانی پێنجوێنا مۆلیدەکانتان بە سوتاوی ببینن جا لەبەر ئەوە بابەتی مۆلیدە کۆتایی پێ بێنن و ئێمەی پێنجوێنیەکان ڕازی نابین. بە هیچ شێوەیەک جێی قبوڵ نییە و قبوڵیشی ناکەین مۆلیدە بێتە ئەم شارەوە. وەڵا ئیتر ئەوەی پێمان بکرێ ئەیکەین. ئەوەی پێمان بکرێ ئەیکەین. لەبەرئەوەی قبوڵی ناکەین کە مۆلیدە بێتە ئەم شارە و مۆلیدە دابنرێ و بوونیشی نییە. ئەوە دوو ساڵ لەمەو پێش سێ ساڵ لەمەو پێش بوو دەنگۆیەکی وا هەبوو ئەویش کپ کرایەوە و هیچ ئەو شتانە لە ئارا نییە زایرەن تا ئێستا ئیتر نازانم بۆ ئەمە و دوا. قایمقامی بە وەکالەتی قەزای پێنجوێن سەبارەت بە هێنانی مۆلیدەی ئەهلی بۆ پێنجوێن بۆ پەیام جەخت دەکاتەوە کە ئەوە قبوڵ ناکەن و بەردەوام لە هەوڵی ئەوەدان کارەبای هەمیشەیی دەستەبەر بکەن. ئێمە بەداخەوە یانی ئەوە لە ماوەی چەند ساڵێکە پێنجوێن بەدەست ئەم کێشەوە ئەناڵێنێ کە مەسە هەموو ساڵێک لە وەرزی هاوین و زستانە ئەم کێشە دروست دەبێت کارەبا وەکو پێویست نادرێت ئێمە بە ڕەسمی داوامان کردووە لایەن پەیوەندیدارەکان چ لە وەزارەت و لە بەڕێوەبەرایەتی گشتی سلێمانی کە دۆخی کارەبا پێنجوێن ئاسایی بکەنەوە لەبەر ئەوەی مەسەن پێنجوێن خصوصیت و تایبەتمەندی خۆی هەیە و بڕی ئەو کارەبای کە ئەدرێ بە پێنجوێن ڕێژەیەکی دیاری کراوە و خەڵک لێرە لە پێنجوێنە بە جۆزە ئیشەکە کە ڕێژەیەکی ئوشەر دیاری کراوە ئەوەشی کە باسی مۆلیدە ئەکرێ بگەینرێت تا ئێسەکانە هیچ شتێکی ڕەسمی نییە کە باسی ئەو بکرێت کە مۆلیدە ئەهێنرێت و پێشنیاریش نەکراوە بۆ ئیدارە ئەوی کە من لێرەم و ئەو پێشنیارش لە لای ئێمە وەکو ئیدارە و لای خەڵکیش ڕاستیە جارەکانەی هیچ قبوڵکراو نییە هیوادارم هیچ دانێک بیر لەوە نەکاتەوە. قەزای پێنجوێن تاکە قەزای هەرێمی کوردستانە کە تاکو ئێستا مۆلیدەی ئەلی تێدا نییە. لە ماوەکانی ڕابردوودا چەندین جار دژی کەمکردنەوەی کاژمێرەکانی پێدانی کارەبا دانیشتوانی پێنجوێن خۆپیشاندانیان ئەنجامداوە و چەند ڕۆژ و شەو لەسەر شەقام ماونەتەوە تا بەڵێنی کارەبای 24 کاژمێریان وەرنەگر کۆتایەن بە ناڕەزایەتیەکان نەهێنا. سوەی محەمەد کەناڵی ئاسمانی پەیام، قەزای پێنجوێن.